خوشحالم لکه چه می‌بینیم بینید باش کردند تعبت بابتی هم تندروستی هم جانکاری قصد کن که ایش قصد کردن لسر رکش رو پست باشه و کی گشتی و به تعبتیج لسر او حالتانی که رو بروی پست دبنا و لپاش نشترگری و لپاش اوی که رو داوی یا خود رو داوی که هاتو چو با دیاری کرایی و کارگری و برین لسر جسد درست دکه زور بی جارو کسانی که رو بروی حالتی که نخواز راو دبنا یا خود رو بروی حالتی که رو داوی که هاتو چو دبنا و لدوی کارساتا که یکی گلوشتانی که زور نخوش زو جه دمینه لسر جسد کارگری کنی او برین او رو داوانه که برین درست دکن یا خود جمع و کارگری کن درست دبل سر پست که و رولی پزیشکانی جوانکاری و پست لام بوارده چیه او رکارو تکنیک نویانی که استا با مسئله جوانکاری پست لپاش روده و لپاش درست بونی برین لپاش نشترگری دکریت چجورا رگوشوینه که گفتگویم بابتا اکین با تیرو تسلی دکتر همین زمان رو کپ سپارکی پست و جوانکاری و گفتگو کرنیم بابتا میانداری من کردو بخوش حالی و لرل استودیو للامانه دکتر همین بینی باش سر بخیر هاتی سپاس کنم. دکتر دمی بزنم پست به برکوتی کم جوره لرودا و کم زودی کاریگری جده هلت و کم جوره لبرین اگری منوی زوری هی لسر جسته هر وقت بینین بده خواله مثلا دعایی رودا و کانی هاتو چو و کوتا خواره و زور زیعی کردو حال بتا مشه گرتو با اوی که شوازی جانی خلق و جولای مروفکان زیایی کردوه گشت کردن زیایی کردوه و جولای بازرکانی زیایی کردوه اما بس لو بارودوخ نخوازراوی استر نکه این بابلین بس بشیوی که گشتی جماره اوتومبیل زیایی کردوه اما نهمو یه بیت های زیاد کردین روداوی هاتو چو درست کردنی بیناو درست کردنی شوینی نشته جبونی تازه اما نهمی ها کارن و بابا چکتر بین سر امشتانه که لجانی روزانه رو عداد هر وکو اوی که خاتونه که لما لو ایشکر لرگه چقوی که دستی ابرد یا خود منالک لما لو اکوید برینه که با دروسه بید اما نه همویان برینی جای جان بلام چاگبونوی ام برینانه با پروسیسی که تایبت ارواد که پی اوتد هیلنگ پروسیس یا خود وند هیلنگ چاگبونوی برین بشیوی که گشتی او کسانی که توشی برینه که بند ها کارکی هرشتگ بید کامل خالی زور گرین که یک پیوی سر چاو بگرید اویش اویه که لسرتای دروز بونی او برینه هول بدر نگه بگرید لخوین بربونه کی زور اما گرین ترین نقطه و طبیعتی لروداوه گورکانه و بابلین اوی رگل او بجیرد که خوین بربون بواسینه چکا هم کسی لوانه لسر شوینه کوا برینی هبیت و خوینی لبر برواد برگی او نگرید تاوکو اگینده نخوشخانه برگی ام خوین لروشنه نگرید یا خو لوانه لبشکانی ناو وی خوین بربون هبیت و تو درکی پینه کهیت یعنی لبر او یکم خالی گرنگ اوی که حول بدرد که خوین بربونی ام کسی بواسینه رید دوی او به هواشی بیر لوا بکرید و که چی بکرید با ام جبرینانه سبارت با روشونه کنی تر اما ایشی بسیش که سپاری نشتگری گشتیه من لیره نمه بسیم ناو تفاصلی اوی که چون گرینگی ادرید با بریندار بکن زیادت ترکیز لسر اوکین او برینانه لدوای سارش بونیانه یا خود برینی بچوگ لکاتی دروز بونیانه سبارت با برینی بچوگ کن بانم نملاله کلماله و بره بیتوه برینه که با دروسه به لحشوینه که جسته بید اگر بید و ام برینه تنها روشان بید برینه که نکرا بید توا اود دای که یا خود باوکه که وا باشه ام برینه با پاک بکا توا با او صابونه که پاک بای بشواد اگر پیسی وشتی پیوی بید لیب که توا دوی او اتواند با مرهمه که انتیبایتیک دیجا بکتریا بای دابو پاشد تاوکو دو سه روش یا خود اگر امش بر دسته نبید لرگی به کارهنانی وازلین و اتوانی بایده بپاشد روزانه با پیش ساعت جارک ام مرحمه با دوباره اکات و پیچه او رکات و حولش بدرد ده بپاشد امشوانه باشتره چون که توشینو تازه کن جاران و باوو لناو تنان لناو بزیشکانی شاکه او برینانه با کراوی جبه هلم بلام توشینو تازه کن دریان خستو که اگر بیتو ده بپاشد فید او برینه شداری که تایبتو داخراوی یک دروسه که پروسی چاک بناوی برینه که خیراتر اکاد و زور جاره لما لوا بابلین
بۆ نمونە هیچ دژە بەکتریایەک نییە ئەتوانێت ئەو خاتونە یاخود ئەو باوکە ئەتوانێت ڤازەلین بەکاربێنێت و تەنانەت زۆرێک لە توێژینەوەکە ئەڵەن ڤازەلینەکە لە دژە بەکتریایەکەش باشترە بەتایبەتی ئەگەر برینەکە بچووک بێت یانی یارمەتی زووتر چاکبوونەوەی برینەکە ئەیات باشە دکتۆر ببوورە بەشێکی پرسیارەکەم تایبەت بوو بەوەی کە ڕەنگە زۆرجار جەنابیش لە قسەکانە ئاماژە و پێکردین ڕەنگە زۆرجار برینێک لە جەستە خانمێک لە ماڵەوە یاخود مناڵێن یان هەر کەسێکی ئاسایی برینێک لەسەر جەستەی دروست ببێ یاخود بەهۆی چەقۆیەکەوە بێ بۆی یعنی دەوێت بزانم کام جۆرە لە برینی ئەوەیە کە ئینسان حەزەر بکا لەوەی کە ئەگەری هەیە ئاسەوارەکەی جێ بمێنێ بەرمونە ڕەنگە من ئێستا شوێنێکی جەستەمبەر ئاگرکەوت بێ سوتا بێ وا ڕاهاتوین کەمە بۆ خۆی ساڕێژ دەبێتەوە و کاتی دەبێت بەڵام ڕەنگە کاتێک کە ئەبێ بە نیشانە بڵین وڵا کاریگەرەکەی لەسەر جەستەمان ماوە بریا بزووتر بەدەمێەوە بهاتنی یانی ئەوەی کە ئەبێ لەگەڵ ڕوودانی و حاڵەکانە وریای بین و حەزەر بکەین کام جۆرە لە برین کەوتنەوەی دروستبوونێتی و شێوازە گونجاوەکەی مامەڵەکردن لەگەڵ ئەو برینانەیە دەمودەست چۆنە بڵێ شێوازی برینەکان ئێمە پێشتر زیاتر باسی ئەوم کرد کە تەنها ڕووشاویە دەمی برینەکە نەکراوەتەوە هەر برینێک بێت کە دەمەکەی کرابێتەوە بەڵێ یعنی قەراغی برینەکە ئاو بەو شێوەیە کرابێتەوە بۆ نمونە ڕێگەی چەقۆیەکەوە یاخود هەر شتێکی تیش بووبێت شەقی کردبێت لەم حاڵەتانە ئەبێت سەردانی نەخۆشخانە یاخود شوێنێکی تایبەت بکرێت بۆ ئەوەی کە بدورێتەوە چونکە ئەم شەقبوونە ئەم کرانەوەی دەمی برینە ئەگەر نەدورێتەوە ئەگەر بچووک بێت خۆی چاک ئەبێتەوە بەڵام ئاسەواری برین لە دوای خۆی زۆر جێ ئەهێڵێت و شوێنەکە تێکات و ناشیرنی ئەکات لەبەر ئەوە هەر برینێک لە چەند میلیمەترێک زیاتر بوو وا باشە کە دوورینەوەی بۆ بکرێت بۆەوەی کە کەمترین شوێن جێ بهێڵێت کاتێکیش کە دوورینەوەی بۆ ئەکرێت تاوان وا باشە کە پزیشکی جوانکاری یاخود نەخۆشیەکانی پێست ئەم دوورینەوە ئەنجام باچکە ئەمان مختەسەن لە بوارەدا و ئەتوانین بە شێوەیەکی جوانکاری ئیشەکە بکەن ئەمە خەڵکی گرنگە زۆر جار هەیە ئێمە خەڵکانێک سەردانی کردوین برینێکی گەورە لە دەست و قۆڵیانیان لە دەموچاویانە دروست بووە هاتووە بۆ لامان و تێتی دکتۆر من ئەم جەبرینەم هەیە و بەڵام نەمدووریوەتەوە تیانە پێویست ناکات یعنی ئاسەوارەکەی چەند ئەوەنە دەرەکەوێت کاتێک کە پێویستی ئەم برینە پێویستی بە دوورینەوە بێت و نەیدوریتەوە هەر باشە بێت ینی مەگەر برینەکە زۆر گەورە بێت ئەگنە هەر باشە بێت و یەکتری ئەگرێتەوە بەڵام یەکگرنەوەیەکی ناشیرن و جەبرینێکی گەورە جێ ئەهێڵێت باشە دکتۆر ئەوەی کە زۆر خەڵک حەزەری لێکا بە تایبەتی خانمانیش یعنی بابەتی سوتاویە کە لەگەڵ ڕوودانی یاکسەر بیر لەوە کەینەوە کاریگەرێکی لەسەر جەستە جێ دەمێنێ یاخود نادەمێت تایبەت بە سوتاوی قسە بکەین مەرجە هەموو سوتاویە کاریگەری لەسەر جەستە جێ بێڵە ئەگەر جێ دەهێڵێت و هەموو سوتاوێک بوو شێوەیە لە کاتی ڕوودانی سووتاندا و بگوێری شێوازە جیاوازەکانی تەعاملەکەی چۆنەکە ئەبێ بیگرینە بەر بڵێ سەبارەت بە سوتاوی سێ نمرەی تایبەتی هەیە نمرەی یەک و نمرەی دوو نمرەی سێ لە یەکەمدا جۆری سوتاوی یەکەمە زیاتر ئازار دروستەکات لەوانەیە کەمێک سوربوونەوەشی هەبێت لە جۆری دووەممە ئازار و سوربوونەوە و ئاساوی دروستەکە لەگەڵ بڵەکردنە و لە جۆری سێمە کە ئەچێتە چینە قوڵەکانی پێست و بەشەکانی تری جەستەوە و بەڵکێکی زۆر دروستەکات سەبارەت بە جۆری یەکەمی سوتاوی زیاتر ئەمە باوترین جۆریانە جۆری یەکەم و دووەم بەتایبەتی لە ناو خانمانە لە کاتی ئیشکردن لە ئەمە زۆر باوە یاخود زۆر جار مناڵان بەهۆی یاریکردن و ئەمانەوە ئەم سوتاویان بۆ دروست هەبێت سەبارەت بە جۆری یەکەم و دووەم یەکەم پێویستی بە نەخۆشخانە پزیشکی تایبەت نیە هەر لە ماڵ و ئەتوانێت گرنگی پێ بدرێت بەوەی کە کول کۆمپرێسەر یانی شتێکی سارد بەکار بهێنرێت ئەو شوێنەی فێنک بێت فێنک بکرێتەوە بۆی ئازارەکەی کەمتر ببێت و زووتر ئازارەکەی نەمێنێت سەبارەت بە جۆری دووەمیان کە بڵەکردن و ئاوساوی و ئازارێکی زیاتریشی لەگەڵاوێ لەوانەی هەنێجار ئەمەیان خەڵکی گرنگ هەیە سەبارەت بەوەی کە بەڵق دروست هەبێت هەڵەیەکی باو هەیە هەڵەسن بەلێکردنەوەی ئەم پێستە و تەقادنی ئەو بەڵقان ئەمە زۆر هەڵەیە چونکە مەترسی تۆ بۆ ئیتیهابکردنی ئەم شوێنە و داخلبوونی میکرۆب زیاد دەکات بەتایبەتی شوێنانی ئاویان بەردەکەوێت بەڵێ لەبەرەوە ئەم بەڵقانە کە دروست هەبێت بە هیچ شێوەیەک
نتەقێن رێت باشترە یاخود ئەگەر تەنها لانەبرێت باشە ئەتوانن لە ڕێگەی نیدڵی سرنجێکی پاکەوە و کونێکی بچووکی تێ بکرێت و تاوەکو ئاوەکەی بێتە دەرەوە بەس نابێت پێستەکەی سەری لا ببرێت بۆی وەکو پارێزەرێک بەرگریەک ئەیپارێزێت و لەگەڵیشە هەندێک کرێم و مەرهەمی تایبەتیمان هەیە وەکو کرێمی فلاوازین کە ئەمانە دژە بەکتریایی و دژە هاوکردن بەکارە هێندێت ڕۆژی چەند جارێک بەڵام پێشەوەی کە بەرهەمەکەی لێ بدرێت ئەبێت بە ئاو سابوون جوان ئەم شوێنە بشۆردێت و پاک بکرێتەوە اینجا مەرهەمەکەی لێ بدرێت و ئەتوانرێت ببەسترێت و دابپۆشێت ئەشتوانێت دەبەسترێت و دانەپۆشێت. باشە دکتۆر، بەر لەوەی کە بچمە سەر حاڵەتەکانی دیکەی کە کاریگەری لەسەر پێستجێدەیەوە هەر لەسەر سوتاوی پرسیارێکە زۆربەی جار کە سوتاوی دروست دەبێت دەم و دەست بۆ فریاکەوتنی ئەو حاڵەتە یان لەبەرشکاندنی ئازارەکە کۆمەڵێک ڕێکشوێن گیرێتە بەر کە هەندێکیان دەمە جەنا بە پشتڕاستی کەیتەوە کە چ کاریگەریێک لەسەرەوە دروستەکە کە دواتر زۆرتر بمێنێتەوە بنمونە زۆر کاتەما دەکرێت ناو ئاوێکی ساردەوە بۆ شکاندنی ئازارەکەی. دەمێ بزانم ئەو چ کاریگەریێک دروست دەکات لەسەر مانەوەی برینەکە بۆ ماوەیەکی زۆرتر و یان هەویری ددانی لێ دەدرێت یان ماستی لێ دەدرێت، یانی دەمێ بزانم ئەمانە ڕێگە و شوێنێکی تەواو تەندروست و گونجاون و واناکات کە برینەکە زیاتر بمێنێتەوە یان ڕێگەیەکی هەڵن و ئەکرێت خەڵک لێیان دروست. ئەمانە وەکو لە پێشتر باسم کرد با بڵێین ئەمانە هەموویان ڕێگەی جیاجیان کاگرێنە بەر بۆ تەنها ئازارەکە کەم ئەکاتەوە، ئیش بە شەرتێک یانی ئەم شتێک کە تۆ بنم دەو ماسە کە بەکاری یەنێ کە سار بێت تەنها سوودەکەی لەوەیە کە ساردا، یا ئاوێکی سار بێت یا هەر شتێک بێت. هین جێڵی سارکەرەوە هەیە با بڵێین زۆرجار لەلایەن ئێمەەوە پزیشکی جوانکاری بەکارهێنێ لەلایەن شوێنی تر بەکارهێنێ. ئەگەر ئەم جێڵانە هەبێت با بڵێین دابرێت لەسەر ئەم شوێنایە با بڵێین ئەو سادەیەکی باشە ئایا بەو کەسە و تەڕادەیەکی باش ئازارەکە کە بکاتەوە لە ڕووی پرۆسی چاکبوونەوەی سوتاوی ئەمانە نا ماست و نا با بڵێین ماجوونی ددان ئەمانە هیچ تەسیرێکی ئەوتۆیان نەکەشایانی باز بێت، تەنها ئەوەیە کە ساردیەکە هێن و کەسە هەست بە وەرتاحیەک و ئاسوودەیەک ئاکات. زۆر باشە دکتۆر، با بێنە سەر ئەو شتەرگەریانی کە کاریگەری جێدەهێڵن. خانمان زۆر زۆر خەمی ئەوەیانە لە پاش منداڵبوون بە نەشتەرگەری بنمونە زۆر زۆر شوێنەکەی جێدەمێنێ و نەشتەرگەریەکان دیکەش. دەمێ بزانم بۆ ئەنجامدانی نەشتەرگەری کەسی نەخۆش کە نەشتەرگەری ئەنجام بدا ئەوەی کە پێویستە کاوریای بێ بۆی کە کاریگەری برینەکەی لەسەر زۆرتر نەمێنێتەوە چییە؟ سەبارەت بەوەی کە برینێک لەسەر جەستەی کەسێکە جێگە زۆر جێبهێڵە یا کەم جێبهێڵە لەسەر چەند هۆکارێک بنگە، یەکێ لەوانە سروشتی پێستی ئەم کەسە. هەنێک کەس هەیە بە سروشتی خۆی، ئێمە لە کوردەواریە پێیان دەڵێن چەند جارێک ئەم وشەیە بەرجۆم کەوتووە کوردیپەتی پێیان دەڵێم کەسە پێستی پیسە، واتە کە برینەکانی کە چاکە بێتەوە جێبرینێکی زۆر جێئهێڵێت و دەرەکەوێت. ئەمە لە پزیشکیە پیانەوتێت کیلۆی داخۆت هایپەرتۆفیک سکار، یعنی ئەم جێبرینە چەند ئەوانەی خۆی گەورە ئەبێت و ئەستور ئەبێت و سوور ئەبێتەوە تەنانەت ڕقیەک دروستە کاتە نەجار ئازار و خورانیش دروستە کات و کەسە ناڕەحەتەکات. ئەمە ئەم کەسانن کە پێستیان خۆیان ئەم حاڵەتیان تایە و یەکێکی تر لەو هۆکارانەی کە گرنگە بۆەوەی کە جێبرین دەرکەوێت یا دەرنەکەوێت ئەو پزیشکەی کە کارەکە ئەنجام ئەدات، واتە کە نەشتەرگەریەکە ئەنجام ئەدات، زانستی پزیشکی جگە لەوەی لە ڕووی زانستیەوە زانستە و هونەریشە، چونکە هەموو برینێک هەموو نەشتەرگەریەک هەموو کەسێک گرفتەکانی وەکو یەک نییە. زۆر جار هەیە ئەو پزیشکە تووشی کۆمەڵە حاڵەتە بێت کە هەرگیز لە هیچ کتێبەکەی شوێنەکانی بینیوە تەنها ئەبێت بە توانا و زیرەکی خۆی قەرار بە لەو شوێنە کە چی ئەکات بۆی کە تووشی کەمترین گرفت ببێت. ئەمە شێک لەو هۆکارانەکەین اینجا لە ناو جەستی مرۆڤیشە هەندێک شوێن هەیە زیاتر جێبرینەکانی دەرەکەوێت. بۆ نمونە سنگ و پشت یەکێک لەو شوێنانەی کە قابلیەتی بۆ دروستبوونی کیلۆی دو هایپەرتۆفیک سکار گۆشتە پارە زۆر زۆرە لە چاو شوێنەکانی تر تەنان لە هەنێک کەسا بە دروستبوونی بۆشی تایبەت مندێتی و شوێنش چیە دکتۆر؟ ئەمە لە ڕووی فیسیۆلۆجییەوە با بڵێین من پێم وایە هیچ لێکدانەوەیەکی ئەوتۆ نییە با بڵێین، بەڵام تەنها ئەوەیە کە خوای گەورە بە سروشتێکی جیاواز جەستە و ئەندامەکانی مرۆڤی
دروس کردو ام تایبت من دی لو شونه ها کا زیاتر جبرین جه هالت او کاتک بتایبتی هنی جرمان هه لگنجان به دروس بونی زیب که کا ام شونه جبرین کی زور گورش جه هالت زور باشه دکتور هند شونی نشتگری هه بتایبتی لوانی کل سرد انجام ده هند جاری شکاوی يعني بوشي زور بيجر شوينا كان او برين يعني كلا سرمون لبياوان دالا ريشيانا لخانمان ولبياواني جدا زور بيجر حتى لهندك مانا بريني من تغالي كاري قريه كيما و كلينيكي زوري لنا قجا كدا دروس كردوا دمي بزانم اما هي اوهيكا بهالا ما عمل لقل برينة كدا كرا اويان همو برينيك اكري لو شوينانا دا هر بالايك جبهي لك احساواركي زور بيار بي بالا من خوام دانیکم لسه بروم هه. بله. سبارت با زور با من لمنالیا با هی جولو هاتو چو هند جار هارو هاجیا بابلین کوت نشتهک من هه. لعنه جبرینه که لسه رخسار من جهشت به تو یا خود سر اجنو قلو دستکار من جهشت به تو تا مردن لگل من عبید. جاران زیاتر هول ادراک امبرینانه ندوره تو. من پیم وای که زیاتر بو او اگر آیا و که زوربی امشتانه که استا بردست و کاتا بردست نبو و زنیاری خلکیش سبارد بمشتانه زور گرنگ نبو یا خود زور گرنگی نه ادره بمبارانه بلام بنام نتو کبرینه که لسر روخ سارد که استا کاشی تا برداب آوینه خفتی لیا خوید هاولای لدورو برد هماش دوباره ببیتاو بنام نخوش که برای که بچو کت یا خود بنالکت که برای بیتاو هاولای که بیگه انتر نخوش خانه خوش شونه که تایبت و گرنگی پیب دی بوی که ام جبرینه جنه هاله چون که بیر مانه چهت پندگی کردی هی اله خوب پارستن لچاره سر کردن باش درواتا که تک تو ام برینت با دروس سوید که بباشی گرنگی پیب دید خود رزگاده که لوی کل دهاتو جبرینه کی گورد با جبه هالت هر وکو او برینانه که باسم کرکنه دوره تا جبرینه کی زور جبه هالت بلا مگر بشیوی که زانستی و للاین پزیشکی جوانکاری و نخوشکانی پیست و بدوره تا او اساوارکی لانه برای جی لسا پنجاب و لسا هشتا کم ببیر تا امش دوره کی گرنگی هی هر وحا شوازی گرنگی پیدانه کش چونتی معاولا کردن لگل برینه که چی بکاره هنی با نمونه کاته که ام برینه ادوره تا لدوی او پیویستا چور بکرد با وکو باسم کرد با مرهمی وازلین بید یا خود با دیجه بکتریا بید لگلی شازور جاره کریم و جلی تایبت بکاره هنه وکو سلیکون جل که اما یارمتی داره بو اوی که جبرینه که با باشتر خوی چاب کاته و کمترین اصوار جب هیالد اما نه هموی رنمایو رگه چاره زنستی سرده من که و اکد که اصواری امبرینانه جب هیالد بو ماوی که زوری شنده جار برینه که دمینه تو او معاملان کاری گیده ده بیل سروی که کاتا که کم تر بیتا یعنی برنه که کاتی برینه کم تر بیتا بله سبارت با هلینگ پروسس لکسی که با کسی که اگارد لزور کسا لیکا و نزی که بلا مانه کس زیادر خانه کس کم تر اخانه اگر تو بیتو او برینه بانمونه لرخصاری ام کسی اگر روزانه دستکاری بکات و برینه که حل بکنه تو یا خود پارزگاری لیه نکات و راکشان افشار لسر جبرینه که دروس که بدل نایو جبرینه که زور جا احیالت تنانت نکر برینی اصایی بانمونه کسانه کتوشی زیب که ابن خلکانی که زور من هست که توشی زیب که ابن زور دستکاری اکن زور جار هست امانه به دست خویانی یا خود آگه دار نیم اتام حالت نوی تایبتی هست پیوته اکنی اکسکوریا او کسی حالا سید با روشاندنی زیب که که بریناری اکاد ابه تو های جوشتینی جبرین و دروزبونی پلا لو شوینه و جبرین اکی تاو جه حالت تدانت زور جرحه لرگی چهار سرکانی شو با زحمت با تاعتی چهار سرک رید دکتور سبارد با خورندنیش او شوینانی که زور کاد هستیاری و حساسیتی انتیار دروز دبید و با ویستی خواننیه که او شوین دخون تا اندازه او که خوینی لیده هم یعن با تاعتی برینه که او دارکن یعن دمی بزنم اما چکاری گر یک دروسه که با تایبتی زور بی جاریش لدوی دروزبونی برینه که و احساواره که دخوره تو آنیش زیادتری دخوره نده بمزنم اما چکاری گره دروست که لسر زورمانوی برینه که اما براسی خوراندنی برین یا خود جه برین کاره که حالایه چون که چند گرفته با اون کسا دروست که یعنی ابیت هوی اوی که برینه که تازه بکاته و درنگتر خوی چاب بکاته و سیستمی فیسیولوژی زیستی مروبیش بجاره که اگر خوراندن یا خود برکوتین یک لحر شوی نکه زار بید جستی او کسا واهستکات که با ترسی اکلو شوی نه هیا بایه فرمان با جسته اکات و با پیست اکات که
خانه زیاتری پس لو شنه دروس بکات اما بیت هوی اوی استرونی پس که لو شنه اگر دقت بینه بنی پیکان من یا خود لپی دستی بونمونه کریکار کروجانه دستی زور بکاره هند لرگی مثلا هل گرتنی خشتو یا خود بردو امانه لپی دستی هم پیستکان زور اسورتره اما بشکل لسیستمی فسیولوجی و والله می جسته مروف و برکوت نکان چونکه هستکات ام کسا دستی مترسی لسره و اکات که چینکانی پیس زیاتر ببید بای برگری ام فشارانه و او مترسیانه بگره لسری و اکات اکتو هر شوینه که روشاویش تکی تیا که زور بیخورینی ام شوینه استور ابید و زور جاره رنگیشی توختر ابید و ناشیرین تر ابید جگه لوی که چاکمونوی برینکش و اصواری برینکش خراب تر اکات زور باشه دکتر تا ایره که باس من کر بشه که او بو که پیندی بخودی حالاتیان خواهانه و هبو دمه بین مثل رولی پزیشکانی پسپاری جانکاری و آنی که پسپاری هن هیلم بوارده که لوی که لپش امرو داوانه لپش مشترگری جاره کی دی که چاگونه و بدا یعنی به هندور بشتیم بابتا به اوکو چاره سر کردن دمه بزنم رولی پزیشکان لیم بابتا چیه مساحی اوی که آن چند توانن چاره سر کن مرجع ما هر رو دایت من توش بود ایلا هم پیمان وابه مطلقا چاره سری هی و اکره پزیشکه که بسپار بطاعتی بتوانه چاره سری هم حالا تبکه بله خوشبختانه ایسا به هوش زربونی جماره پزیشکانی جوانکاری و لزربین خوشخانه کن بابلین که رو دایی که هاتو چو رو عدد راویش به پزیشکی جوانکاری اکرتو تنان زورگ لو برینانه که لرخصاری ام کسایی لرگی پسیشکی جوان کاریه و دورینه و چاره سری بو اکرد امش وای کردوه که ام کسا لزیانه کانی ام برینه تارده که باش با دور بیتو بشوی که زنستی باش چاره سری بو اکرد و هنه جاریش هیا ام پسیشکی جوان کاری با دست نیا و لدره و اکرد بدل نایه و چلا نه نخوشخانه بید چلا نه دروی نخوشخانه و شوینه که تایبه تابید امیشه اگل لان پسیشکی جوان کاری و دوری نوی بابو کرد به دلنایه و نتیجه که زور باشتر ابل لان پسیشکی که تروا یا خود هر کسی که تروا بای بکره چون که امان تایبت مندن لبواره ازانن که چون معامله لگل ابری نه بکرد چون دوری نوی بابو کرد بای کمترین اصوار جب هل اما خاله که گرنگا شوازی دوری نوا و چونتی دوری نوا که بکار هنانی تنانت او سوچر ماترالانه ام دزوانه که بکار اهندرد دزوی زور باریک ورد و آلتی زور بچوک و ورد بکار اهندرد بای کبرینکانی با بدورد و رنمای تابتشی به ادرد سباره لگل لکاتی چاک بناوی برینکا حالایی که زور باو هیا که تا کسی توشی برینکا بید زور جال رگی خلکانه که آمشگاری او کرد که روزانه تداوی بکرد هم تداوی کردنه لرگی الکحول و دیتول و مادکانی تروا حالا یکی زور گوره چون که اما پروسی چاک بناوی برینه که تک اعد یا زور جال تازه اکاته ها لبرو به هیچ شوه یک زانستینیه زانستینیه و تایبتی برینه بچوکه کن با مادانه تعقیم بکرد هنه برینی تایبت من هیا و لرگی بسیش که تایبت و کامل رنمای عدد لسر شوازی تداوی کردنی بلان بشوی که گشتی پیویز با زوربه برینکان پیویز با تداوی کردنی که نکرد تنها او برینانه نبه کبرینی گورن و کامل پیسی وشتیان که اکو بیت و روزانه پیویز هم با تداوی کردنه اگه برینی اصایی و یا خود برینی پاک پیویزی با تداوی کردنیه تنها اوه که بودوری توا و پاک بکره تو روزانه با وازلین یا خود مرهمه که دیجا بکتریایی چور بکره تو با او صابونه که پاک بشارد بلام لروجکانی بیدایه تا که برینکه رو عداد تاوکو برینکه دا اخید و باشه کتر نکرد یا خود کتر کرد زوش بکره تو با وریایی جاره که تر با وازلین یا خود با مرهمه دا بپاشد سبارد با رگه چارکانی تر لدوای دروز بونی ام برینانه اما زور جار باید من رو داره که هاتو چه جوریه؟ امکان جانی لام ترسی داره. اول نکه گرینگی با او ادرت که انتها بکنی جسته سلامت بنیا خود خن بر بونکانی باستن آن گرینگی با جانکاری ندارد. بناچاری کاملا دوری نوال دم چایی با آکت دعایی کش تکان عصای ابن او کسا ود گرینگی با باری جانکاری که بعد. اما نکه سردانی اما اکرن هر یکم بپی گرفت که خوی چاره سری با آکت. باید من هندلو حالتانه پیوسته که جاری کتر نشترگری با که نو باشوینی برینکا لانه دورینوی که خرابی با کرابی از دورینوی که حالی با کرابید یا خود
بەشێوەیەکی زۆر هەرمەکی دروا بێتەوە و تەنها بۆی ژانی ڕزگار بکرێت. ناچارە بین کە ئەم برینە جارێکتر لا بەرین و دورینەوەی بۆ بکەین. هەندێک جار مەسەلەن پێویستە کات کە پێست لە تەنیشت خۆی یاخود لە شوێنێک تر وەربگیرێت و بۆی بەکاربهێنرێت یاخود هەر دورینەوەیکی ئاسایی بۆ بکرێت. جگە لەمە خۆشبەختانە ئێستا بەهۆی کرانەوەی کوردستانیش بە دنیادا ئامێرەکانی لەیزەر و ئامێرەکانی تر تەنانەت پێشکەوتووترین ئامێرەکانی لەیزەر و ئامێرەکانی ترکە لە هەر شوێنێکی ئەوروپا و ئەمریکا و یاخود کۆریا بەردەستە. خۆشبەختانە لەلای ئێمەش بەردەستە. ئەم ئامێرانە بەکاری هێندێن بۆ کەمکردنەوەی ئەم جێبرینانە یاخود باشترکردنی ئەم جێبرینانە و مانگانە یاخود چەند هەفتە جارێک جەسەیەک لەم ئامێر و لەیزەرانە بەکارهێنین. هەندێک جار لەگەڵ بەکارهێنانی پلازمایە بەکارهێنێ، هەندێک جار بەس ئامێرەکان بەکارهێندێت بۆ کەمکردنەوەی ئەم ئاساوار و برینانە کە دەورێکی گرنگیان هەیە. یاخود ئەم کەسە بۆ نمونەم نشتەرگەریەکی بۆ نمونە جوانکاری لوتی ئەنجام ماوە شوێنی مەسەلەن برینەکە، یاخود هەر نشتەرگەریەکی تری ئەنجام داوە شوێنی برینەکە لە دوای نشتەرگەریەکە بەهۆی ئەوە بێت کە ئیشێکی باشی بۆ نەکراوە یاخود خراپی پێستەکەی خۆی بێت با بڵێین کە چاکبوونەوەکەی ئاساوارێکی زۆری جێهێشتووە. هەموو ئەمانە ئەتوانین لە ڕێگەی ئامێری لەیزەری تایبەتەوە تا ڕێدەیەکی باش سودمەند ببن بۆ کەمکردنەوەی ئەم ئاساوارانە. بەڵام بیرمان نەچێت هیچ شتێک نییە تەنها بە یەک جەسە، بە یەک سەردانی کردن، بە یەک بەکارهێنان یەک جاری ئامێرێک ئەم شتە بۆ لابەرێت کە هەڵەیەکی باو لە ناو خەڵکە. باشە دکتۆر، دەمیز پرسیاری ئەو بکەم کە ڕەنگە زۆربەی کەس خەمی و پەلی ئەوەیە بێ کە بە زووترین کاتە و ئەو شتە لەسەر جەستەی لا دەسەبارەت بە کات ئەمەوە قسە بکەم. بنمونە ڕەنگە لە ڕابردوودا کەسێک ڕووبەڕووی حاڵتێکی ڕووداوێک بووبێتەوە، برینێک لەسەر جەستەی دروست بووبێ یان سوتاویەک دروست بووبێ کە لە کات و ساتی خۆیدا زۆر بیری لە چارەسەرکردنی نەکرد بێتەوە. ئێستا ئەم هەموو تەکنەلۆژیا و پێشکەوتنە دەبینێ لە بواری پزیشکیە، ڕەنگە ئێستا بیر لە چارەسەری بکاتەوە، ڕەنگە برینەکە 10 ساڵ یان 5 ساڵ یان چەند ساڵێکی بەسەردا تێپەڕیبێ. دەمێ بزانم کات ڕۆڵی چی دەگێڕێت یانی لە چارەسەرکردنە بۆ ئێوە، بۆ ئاسانکردنی کاتەکە. هەندێک برین هەیە پێویستی بۆ بێ کاتی بەسەردا بڕوا ئینجا چارەسەری بۆ بکرێ، یاخود نەخێر چەند زووتر چارەسەر بکرێ ئەوەندە ئاسانترە بۆ ئێوە و ئەوەندە یارمەتی دەرە بۆی کاریگەریەکەی کاڵسەر بکرێتەوە. بەڵێ، ئەگەر برینەکان لە سەرەتا چارەسەری بۆ بکرێت بە دڵنیاییەوە باشترە، چونکە کە چارەسەرەکانی بۆ ئەکرێت کاتەکەەوە ئەکات لەگەڵ تێپەڕبوونی کاتە ئەم ئاساوارانە کەمتر بێتەوە. بەڵام گەر تۆ چەند ساڵانێکی زۆر ئەو برینە جێهێشت بێت، جارێکی تر بۆ نمونە لەوانەیە پێویست بە نەشتەرگەری بکات کاتێک تۆ نەشتەرگەریەکە تۆ دیسان برینەکە تازە ئەکەیتەوە و ئەبێت لە سەرەتاوە دەست پێ بکەیتەوە و اینجا دوای چارەسەرکردنی برینەکە بە نەشتەرگەری لەوانەیە پێویست کات بەوەی کە لەیزەر و ئامێرەکانی تر بەکار بهێنێت. بەڵام وەکو وتم ئەمەی زۆر گرنگە، ئەمە لە زۆربەی هەر سروشتی مرۆڤ وایە دایمەن پەلەیەتی لە زۆربەی شتەکانە، بەڵام ئەمە شتێک نییە بە پەلە بکرێت یاخود بە تەنها بە یەک سەردانیکردن دوو سەردانیکردن بە بەکارهێنانی لەیزەر و ئامێرەکان ئیتر شتەکە چارەسەر بکرێت. لەبەرەوە زۆربەی کات پێویستی بە چەند سەردانێک و چەند جەسەیەک لە بەکارهێنانی ئەم ئامێر و لەیزەر و یاخود ئەنجامدانی پلازما ئەکات تاوەکو ئەم جێبرینانە باشتر ببێت و شێوازێکی گونجاوتر بن بە ڕوخسار و جەستەی ئەم کەسە. هەندێک برین هەیە کە چاک نەبێتەوە یان برینی لەو شێوەیە هەیە کە چاکبوونەوەی نزیک بێ لە ئاستەمەوە، ئەگەر هەیە چ جۆرە برینێکە و لەکوێ جەستەیە و شتێکمان هەیە بۆی کە پێستەکە جارێکی دیکە وەکو پێشووی لێبێتەوە یان کاڵە بێتەوە و کەمە بێتەوە. بەڵێ، سەبارەت بە کاتێک ئێمە باسی چارەسەرکردنی جێبرینەکەین، طبعاً هیچ شتێک چارەسەرێکمان نییە 100% بێت. ئەمە خەیاڵە کە تۆ بیر لەوە بکەیتەوە کە جێبرینێکت هەیە هیچ دیار نەمێنێت. بەڵام بە پێی خراپی یاخود گەورەیی و بچووکی و شێوازی برینەکە چارەسەرەکە و پێسی ئەو کەسە لەگەڵ ئەڤایلەبڵی بوونی ئامێرەکان کە بەکار ئەهێنرێت ئەمانە دەور ئەبینن هەموویان بێکەوە کە تۆ ئەتوانیت تا چەند چارەسەری ئەم جێبرینە بکەیت. هەندێک جێبرینمان هەیە بۆ نمونە برینێکی زۆر نارێک و پێکە مەسەلەن بە چەند ئاراستەیەکەوە برینەکە دروست بۆ ئەمانە مەجانی نەشتەرگەری تیانە، ئەو کاتە تۆ ناتوانی نەشتەرگەری بۆ بکەیتەوە، تەنها ناچار ئەبین لە ڕێگەی بەکارهێنانی ئامێرەوە. ئەم بەکارهێنانی هەم نەشتەرگەری بێت و هەم ئامێرەکان تەنها بۆ ئەوەیە کە تۆ ئەم ئاساوار و جێبرینە کەمتر کەیتەوە. بۆ نمونە تۆ برینێکت هەیە لە دووری 10 مەترەوە دیارە،
لرگی ام دشتگری امریکان و لو کس اکی لدوری تنها یک متر دو متر و دیار بین یعنی تو نسبه کی باش گرانکاری که دل برین یا خود جبرینی ام کسه باشه و آبی بر بکرته و نبی او کسه که سدانی پسیش که جوانکاری اکاد بو خیاله بروی بله پسیش که هیچ اسواری او برینه نمیند و تو بیل لو کی تو کم اسواره کم کی تو تنانن زور جاره اسواری برینه که کم بیتو بنام نخانمان کاتک فاوندیشن یک بکاره هنن یا خود پیوان دژخور بکاره هنن او با دژخور و فاوندیشن که بابلین دا اپوشه توشتی کیوا دیار نمیند بلان پیشوتر پیش نشتگیری بکاره هنن لیزر کن تنانت با فاوندیشن و با دژخوریش نتوانی دای بپوشید زبا باشه دکتر سپاس که این با آماده بنو سپاس با زنیاری کنه دست خوش به من دومن کردی سپاس